لە ئێستایەکێک لە هونەرمەندە دیار و دەنگخۆشەکان کە بگومان خاوەنی دیان بەرهەمی زۆر تایبەتەوە بە بەردەوامیش لە ناو خەڵکە بگومانێکێکە لە هونەرمەندانەی کە تازەگەری ئەکات و هیچ کاتێک دانەبڕاویش هونەرمەند کەمال محەمەدە لە ئێستایەکە لەسەر تۆمارکردنی نوێترین بەرهەمی خۆی ئەکات بگومان بەرهەمەکەتەوەکو ئێستا ناوەکەی ئاشکرانە کردووە بەڵام تەنها ئاماژەی بۆ کردووە لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی بەم ئینستاگرامی خۆیەوە ئاماژەی بۆ کردووە کە تێکستەکەی لایەن ڕەنگین بێتوشیەوە ئەم بەرهەمە نووسراوەوە هەروە میلۆدێکشی لەلایەن زۆر بەڕێز شادمیهێر نامەوە کاری لەسەر کراوە تەنها بەشێک لە بڵین بەرهەمە نوێیەکەی کە لە نێو ستودیۆکە تۆمار کراوە و پێشکەشی هەوادارانی خۆیەکات فەرموو با بەشێک لە بەرهەمە نوێیەکەی هونەرمەند کەمال محەمەد ببینی. چینێمان لەگەڵ کاک شادمیر ئەمەش بەشێک لە کارەکەمان هیوادارم بەدڵ هەموو لایەک بگەڕێوەی فریشتەی ناوتەمەنی خۆشەویستیم لەو کاتەوەی بەجێت هێشتم ئازاری زۆر پێچەشتم خۆ من ڕۆحم ناوجاستم لە شوێنی خۆی دانەمەوە هەموو شەوێ پێشک دەگر خەندە لە ڕوو